بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە سەرەتای هەفتە و لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ قسەکردنمان لەسەر یاریەکانی خولەکان دەبێ وەک دەزانن تیروپشکی پاشکۆژ ئەنجام درا ڕۆژی هەینی هەر لەم ستۆدیۆیەدا لەگەڵ هاوڕێیانم کاک گۆران و کاک پێشەنگ تەفاسیلێکی تەواومان باس کرد لەسەر چامپیۆنزلیگ و لەسەر ئەگەرەکان و لەسەر یارەکانی پاشکۆی چامپیۆنزلیگ و ڕوبەڕوبوونەوەکان و ئەو ڕوبەڕبانەی کە تایە ڕوویدا و یعنی بە شێوەیەکی گشتی لەسەر هەموو تیپەکان قسەمان کرد بۆیە ئەمڕۆ ئێمە بە دەرەبین لەو باسێمەینە سەر باسکردن لە خولەکان و ئەو ئەو یاریانەی کە دوێنێ بەڕێوە چوون و ئەو یاریانەشی کە ئەمڕۆ ئەنجام بدرێن بە تایبەتی لە پریمەرلیگ ئەوەی کە گرنگ بوو سەرکەوتنەکەی ئەرسناڵ بوو بەرامبەر بە لیدز یونایتد و ئەوەی کە گرنگ بوو کە دوای دوو یەکسان بوون و شکستێک ئەرسناڵ ئەم سەرکەوتنەی تۆمار کرد و خاڵێکی دیکەی گرنگمان هەبوو بردنەوەکەی بەرشەلۆنە بوو لە یانەی ئیلچی کەویش بامان شێوە گەڕایە بۆ تۆمارکردنی سەرکەوتنەکانی و درێژەی بە گرتنی پێشەنگی و بەهێزکردنی پێگەکەی بوو لە پێشەنگی ڕیزبندی خولی ئیسپانی ئەوشی کە ئەمێنێتەوانێ لەسەر ڕکابی خولی ئیتالیا ئەمڕۆ یاریەکان ئەنجام بدرێ و ڕکابەرەکان توند دەبن و بۆ بایرنیش ئاسایی ئەم خاڵە دەستدانانی بایرن کۆمەڵێک هاوڕێ پرسیار لەسەر بایرن ئەکەن ئایا بایرن ئەم خاڵانە لە دەستەیە و ئەم خاڵە بەم جۆرە و بە یعنی دۆخی بایرن مونیخ ئەتوانین بڵێن تەبعی لە سروشتی خولی ئەڵمانیا هەر بەم جۆرەیە بایرن خاڵێکی زۆر لە پێشە ئاساییە کە ئێستا یاریزانەکان نزیک بە شەش مانگە خەریکی یاریکردنن و ماندووبوونێکی زۆریان توژاتوە بۆیە زۆر ئاسایە ڕایەنەر هەنێ جار گۆڕانکاری لە پێگاتەکەیەکە ڕایەنەر هەنێ جار تیپەکەی ئەگۆڕێت ئیسراحەت بە یاریزانە ئەمە وا دەکات کە لە هەنێ یاریە تیپەکە ئاستی وەکو پێویست نەبێ یاخود تیپەکە تووشی ئاستەنگێکی زۆر بێتەوە بۆیە من بە حاڵەتێکی ئاسایی لە تۆپی پێ وەریەگرم ئەمە بۆ کێ بۆ بایرن بەڵام ئەمە پەیوەستەکەمەوانێ بە چێڵسی من کێشەم هەیە لەگەڵ ئەم ڕایەنەرە گەنج و لاوانە ڕەگەڵ ئەم ڕایەنەرانی کە تازە نێنە نێو بواری ڕانانەوە یا ئەم ڕایەنەرانەی کە پشت بە سیستمی نۆرەی یاریزانەکان دەرفەتێن بە هەموو یاریزانەکان یعنی بە جدی مارێسکا بە عینەن ڕیتم ئیشێ کرد لە چێڵسیە بەڵام لە جامی جیهانی یانەکان نەیکرد ئێستا ڕۆزینیرۆ هاتووە بە عینەن ڕیتم ئیشەکە ئێ بوو کاکە تو بووە لەم تیپەکەی یعنی وەرن بە نمونەیە وەری بگرن بۆ بۆ ئەو هەڵەی کە ئەو ئەو ئاستەنگی دوێنێ شەو چێڵسی تووشیات بەرامبەر بە وێستهام یونایتد کە تیای دایرەکەی بە سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ بردەوانێ ئێوە خۆتان ئاگاتان لێ بوو لەوەی چێڵسی لەو یاریە چەند تووشی ئاستەنگیە و چێڵسی چۆن ڕوبەڕوانێ بەڵام وەرن بێنە پێش چای خۆتان تۆ یاری پێشوو لەگەڵ ناپۆلی یاریت کردووە لە چامپیۆنزلی هاتوویت گۆڕانکاریت لێڵی بەرگریا کردووە گۆڕانکاری تاو پشوت بە پاڵمەراوە لە چی لە یاری چوک و ناپۆلی game ی یەکەم تووشی ئاستەنگێکی زۆر هاتی شکستت خوارد game ی دووەم پێگاتەکە و ڕێک کردەوانێ توانیم سەرکەوتن لە یاریەکە بەدەست بێنی ئێ معقول نییە تۆ هەڵەیەک هەڵەیەکت کردووە ئەروەڵا هاوکار ژیاناگام لێتی بە سەیتر کاتی بەرنمەکەمە بەجێ مێژ لە یەک بەیەکی شەش دوو شەش دووی ئەلکاراز و جۆکۆڤیجا هاتمە ژوورەوانێ بۆ بەرنمەکەم میتر دوای بەرنمەکەم ئینشاڵڵا سێری یەکەمەوانێ تەبەن ئێستا یاری کۆتایی پاڵەنتی ئوسترالیا کراوەیە لە نێوان نۆڤاک جۆکۆڤیج و کارلۆز ئەلکاراز کە یارەکە گەیشتۆتە کۆمەڵەی سێیەم، کۆمەڵەی یەکەم جۆکۆڤیچ شەش دوو بردیەوە، کۆمەڵەی دووەم ئەلکاراس شەش دوو بردیەوە، ئێستا لە کۆمەڵەی سێمان هاوکار گیان ڕۆڵا ئاگام لێتی بەس ئێستا کاتی بەرنامەکەم جا لە مەبەستەکە لێرە چییە؟ تۆ یاری ناپۆلیەم هەڵانەت کردووە ڕێکت کردەوە ئێ مەنتقی نییە ئیتەوە یاری وێستهام عەینەن هەڵاکەیتەوانێ هاتووی یاریەکەی بە هاتۆ یاریەکەی بە بادیاشیلی لەملاوە یاریەکەی بە جیتینس لە خۆتەوانێ یعنی جواو پیدرۆ دوو گۆڵی کردو یدان ینی خەڵک حەزی پێیەتی یاریزانەکەی لە لوتکەی یاریکردن یابێ ئاستێکی بەرز پێشکەشکە بەشکە یاری داهاتوش یاری پێ بکاتوانێ بەشکە یعنی هێز ئەوەی توانای ئەوەی باتێک کە ئەم یاریزانە بەرەو گەورەبوون و بەرەو گەورەبوونی زیاتر بڕوە بەردەوامی یاری هەم بۆ ڕیتمی تیپ باشە هەم بۆ ئاست بەرەو پێشچوونی یاریزان باشە لە ناو یارەکەی پشووی پێ بە کاڵی بەردەوام یاری مێرەوە نەوە دقە یاری پێ بکەیت زۆر ئاساییە هەفتا خولەک هەفتا پێنج خولەک یاری پێەکەم و ئەو بەشی تری بێمە دەر و پشووی پێ. یاتا ئەگەر زانیم ئەنجام یارەکە لێ مسۆگەرم تا دەقەی 60 مەجال بەکە ئاوە تەناوب لە بینی یاریزانەکانە بەم جۆرەکەم نەک لە پێکاتی سە هەر ڕاهێنەرێک هەر ڕاهێنەرێک لە سەرەتای game ی دووەم گۆڕانکاری کرد ئەوە بزانە ئەو ڕاهێنەرە لەو یاریە بە غەڵەت دەستی پێکردووە و ئەم ڕاهێنەرە سەرلەبەری یارەکەی بە غەڵەت بەڕێ کردووە کە ڕێکی کردوتەوە غەڵەتەکە ئینجاز نییە بۆ ڕاهێنەر بەدلکردن و گۆڕانکاری بۆ تەشکیلە ڕێککردنەوەت تۆ لەسەرتە بە باشترین پێگاتە داخڵی یارەکە بی بە باشترین جۆر داخڵی یارەکە بی game ی دووەم game ی ڕانەرانە بەڵام نەک بە غەڵەت و بە چاکردنەوەی خۆ game ی دووەم ئۆتۆماتیکی هەموو کەس زانێت تۆ تەشکیلەکەت ڕێکەرەوە جواو پیدرۆ بۆیە دەک یعنی نازانم دیلاب دوێنێ شەوی ڕابردوو چی کرد بۆ دیلاب سەرەکی بوو گیتێنس و گارناچۆ یعنی بە جدی قوتی گۆڕانکاری نێشتبوو من نازانم بۆچی بادیاشیلی یاریەکە بۆ کۆکۆریا یاری ناکە بۆ ڕیس جەیمز احتیاط بوو یعنی لە هەموو دۆخەکانە تواتی کۆمەڵی هەڵە و کردو لە یەک یاریە ئێ دوای game ی دوم کە گۆڕانکارەکانەکەی هەڵەکانی ڕێت کردو تۆ ئینجاز نییە بۆ تۆ تۆ بە غەڵەت دەستت پێکردووە یعنی تۆ ئێستا چێڵسی دوو غەڵەتی لەسەر یەکی کرد نابێ بیکات بە سێ ڕۆسینیرۆ ئەمە سەبارەت بە چێڵسی سەبارەت بە ئارسیناڵ منە ڕۆژەش پێم وتن ئەو لێدوانەی ئارتیتا پێش یارەکەی کایرا دەڵماتی یای لێدوانێکی زۆر کاریگەر بوو ئەگەر دیقەتتان نابێت دوو یاری ڕابردوو ئارسیناڵ لە پریمەرلیگا سێ یاری رابردوو دوو یارییان یەکسان بوو، یارییەکیشیان شکستی خوارد. چۆن بوو؟ بەرامبەر بە لیڤەرپوڵ لە نێو یاریگای خۆی باستێکی خراپەوە یەکسان بوو. بەرامبەر بە نۆتینگهام فۆرێست لە دەرەوەی یاریگای خۆی یەکسانبوونی نووسی و بەرامبەر بە مانچستەر یونایتد باستێکی خراپەوە لە یاریگای خۆی دۆڕا. باش بەڵام ئارتیتا هات ئەم عوقدە دۆڕان و نەبردنەوانەی چی لێکرد هات لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە زۆر ئاقلانە زۆر ژیرانە وەکۆی پسپۆڕێکی دەرونی لە پشتیوشی گرە من پێم وتنوتم کێشەی ئەرسیناڵ لایەنی دەرونیە ئەرسیناڵ نە کێشەی تاکتیکیە نە کێشەی یاریزانیە نە کێشەی quality یاریزانیە نە کێشەی گۆڵکردنیشی نە کێشەی بەرگریکردنیشی هیچ کێشەیەکیانی نییە تەنها کێشەی ئەم تیپە لایەنی دەرونیە ئەم تیپە لە ڕووی لایەنی دەروونیەوە یاریزانەکان ئامادە بکرێن کە یەنە یاریەکەن تەحەفوزێکی زیاتر یا بۆ نمونە تەشجیعێکی زیاتریان پێ بدرێ لەوەی کە متمانەیان بۆ دروست بێ متمانە ئەمە زۆر زۆر گرنگە ئارتی ئارتیتا هات وتی وتی ئێمە هۆشداریین بە هەموولا بە هەموو هاندەران ئەڵێن وەرن لەم کەشتیە لەگەڵمانا سەرکەون زەرەر ناکەن کۆتایی وەرز چوار مانگی تریەوە ئاهەنگی بردنەوەی نازناوەکان ئەگێڕن ها ستایلێکی جیاواز شەش ساڵ ئارتیتاتان بینیوە وا قسە بکە تا ئێستا ئارتیتاتان بینیوە لە کۆنگری ڕۆژنامەنووسی بەم جۆرە قسە بکە بەم ورە بەرزیەوە قسە بکە هەر وتوێتی تیپێکی ڕکابەرین و واکەین و واکەین و پێگاتەمان باشە و لە تیپەکەمان ڕازین و باشترە بین و ئەمە واکەین نا بەس ئەم جارە کە زانی تیپەکەی لە ڕووی لایەنی دەریونیەوە خەریکە مەویسە بێ خەریکە لەوەی کە واقعیەتی ئەوی بۆ دروستە بێم تیپەی تر هەر هەوڵەیە و ناگا بە شوێنەکەی خۆی هەرەوڵانە ناچارەیە چیەکە ناچاریەت شتێکەکە لە ڕووی لایەنی دەرونیەوە کاریگەری لەسەر هەموو یاریزانەکانی دروستەکە هات پێی وتن وتی ئێوە پاڵەوانەکانی ئەم وەرزەن ئێوە براوەی نازناوەکانی ئەم وەرزەن بە یاریزانەکانی تەشجیعێکی نوێ بە یاریزانەکان یعنی بەجدی ئەوەی قەناعەتی من بگۆڕێ بۆ ئەرسیناڵ ئەم جۆرە بیرکردنەوەیە ئێمە کە من وتومانە ئارسیناڵ نازناوەکان نابات و لە ئاخریشا بێ بۆ ئەم عەقڵیەتە لە ئارسیناڵا پێوەی دیار بوو یعنی هێنریش خۆی بە دیکلان ڕایس و بە جەماعەتی وتو ئەمە هەر ئێمە نەمانزانیوە عالەمی زانراوە یعنی یاریزانەکانی ئەرسناڵ خۆشیان زانیوانە عقدەیە لەم تیپەیا دروست بووە بۆیە چیەکەی تۆ بێ لیبی ئەم عقدەیە بشکێنی زاڵ بی بەسەریا خۆ تۆ ئەنجامت زۆر باشە لە چامپیۆنز لیگ یەکەمی لە پریمەر لیگ یەکەمی کاکە پس سەیرێ کرد تیپەکە تووشی داڕوخانە هاو تووشی داڕمانە هاو ئەو لێدوانەی ئارتیتا بێ کۆتایی وەرز هاندەری ئەرسناڵ بە ئاوی ئاڵتون بینووسنەوە هەرچەنە گرانی شاڵتون زۆر زۆر گرانە بەڵام ئەبێ بینووسنەوانێ بۆ لەبەرەوەی ئارسیناڵ کە عقدەی نازناوەکان بشکێنێ ئەو لێدوانەی ئارتیتا کاریگەری لە ڕووی لایەنی دەرونی و کاریگەری لەسەر هەموو یاریزانەکان لەکە بینیتان یاری دوێنێ شەو ئەرسناڵێکی کامل. ئەرسنالێکی بێ کاکە لیدز بە چاوێکی کەم سیر مەکەن لیدز تیپێکی زۆر زۆری زعاجە تۆمەیە بڵێ بڵێ وەڵا لیدز تازە لە شامپیۆنشیپ هاتووە بەڵێ زین لە شامپیۆنشیپ هاتووە بەڵام لە پریمەرلیگا یارەکان زۆر ئاڵۆزن لیدز تیپێکی زۆر تۆکمەیە لیدز تیپێک هەموو کاتێ زەفەری ئەنجامی هەیە لە تیپی هەڵگێڕێتەوە بەڵام ئەرسیناڵ هیچ مەجالێکی نەیە هات بە ورەوە بەشداری ئەم یاریی کرد نە مەجالی هێرشیە نە مەجالی ئەوەی یا کۆنترۆڵی تۆپ بکا، نە مەجالی ئەوەی یا تیپی بەرامبەر هەناسە بە بە ئیسراحەت کۆتایی بە گێمی یەکەم بێنێ، نە گێمی دووەم خەمسارد بوو لە یاریەکە. ئەمە تیپە. ئەمە تیپی تەندروستە. ئێمە وتومانە تۆ هیچ کێشەیەکت نییە. کێشەی گۆڵچیت نییە. بەرگری کارت نییە. ناوەندت نییە، هێرشبەرت نییە، هیچ کێشەیەکیان نییە. لە ڕووی وەستانی یاریەکانەوە یاریزانەکانت هیچ کێشەیەکیان نییە. لە ڕووی کامڵبوونەوە یاریزانەکانت هەموویان کامڵن. لە ڕووی شێوازەکانی گۆڵکردنەوە تیپت بە هەموو جۆرێ ئامادە کردووە. ئێمە با بێڕێزی نەکەین بەرامبەر بە ئارتیتا بڵێین وەڵا هەموو یاریزانەکانم ناخێ تیپەکەی بۆ هەموو جۆرێکی گۆڵکردن ئامادەیە. بە تۆپی وەستاو وەڵا جا هەیە ئەڵێ وەڵا ئارسیناڵ هەر بە تۆپی وەستا و گۆڵە لەکە ئی خۆی مهمی ئارسیناڵە لەوەیە سوورەزانی بە تۆپی وەستا و گۆڵە لەکە ئەتەوێت ڕێگری لێ بکەی بەڵامەوە هەر گۆڵە لەکە خۆمە خاڵی بێزە کاکە خۆمە خاڵی لاواز نییە لە ئارسیناڵە ئەو پەڕی خاڵی بەهێزە تۆ سوورە زای مەترسی دارتین تۆپی ئەرسناڵ تۆپ وەستاوەکانە داو هەر گۆڵە لەکە ئێوە لاوازی تۆیە بەهێزی ئەرسیناڵ و لاوازی تۆیە نەگەوەی تۆ ڕەخنە بێ بۆ سەر ئارسناڵ بۆیە من دوای یاریە بە جدی یعنی ئەو لێدوانەی ئارتیتا نەک یارەکە دوای ئەو لێدوانەی ئارتێتا چاوەڕێم لەوەی لە ڕووی لانی دەرونیۆم تیپە زاڵ بێ بەسەر دۆخەکانیا و ئارتیتا ئەم وعدەی خۆی بەرێتە سەر لەوەی کە هاندەرانی ئەرسناڵ بێنە ناوم کەشتیوانێ دۆخەکە بقۆزنەوانێ بۆ خۆیان بۆی کە لە کۆتای بە نازناوەکان بگەن. جا دێمە لای بەشێک لە کۆمنتەکان دواتر دەچمە سەر ئیسپانیا کاک یاسین باسی ئەرسناڵم کرد پێم وایە کاگەردیڵێ پێم وایە چمپیۆنزلیگ لە نێوان بایرن و ئەرسیناڵ و لیڤەر دەرناچێ لەوانەشە بەرشەلۆنە بێ ئیتر لەوانەشە پاریس سانجێرمان بێ لەوانەشە چا تۆ چوارتی بوتووە هەردیگیان چوارتی بوتووە بایرن و ئەرسیناڵ و لیڤەر و بەرشەلۆنە من نازان بڵێم چی جارێ دۆخی چمپیۆنزیگ هەڵسەنگاندنەکەی زۆر زۆر قورسە لەبەرو باسکردن لە چمپیۆنزیگە ڵێ بەنفیکا دووبارە ڕیاڵ دەردەکا کاکازیان واڵێ کازیان گیان ئەگەر لەم نەپرسی نەوەڵا ئەوەی مۆرینۆ کردی بۆ بەنفیکا شتێکی زۆر زۆر گەورە بوو بەزیتر کۆتایی هات نەوەڵا بەنفیکا توانای لای من بەنفیکا توانای دەرکردنی ڕیاڵ مەدریدی بە هیچ جۆرێک نییە. کاروان پرسیارێکی جوانی کردوە کا کاروان ئەڵێ کاک محەممەد ئەگەر یاریزانێکی قەناس مەبەستی گۆڵکەرە وەک ئمپاپێ یان هالاند یان هاریکین لە بەرشلۆنە بووە لە وەرزێکا چەند گۆڵیان تۆمارە کرد لە شوێنی تۆرێس ئێگە خۆم و خۆت بووینایە کاروان بەخوا لەوە چوە شتێ باشترمان بکردایە خۆی مشکلی بەرشەلۆنە لەوە کاکە هەل زۆر زۆر دروستەکە تیپەکانی تریش هەل دروستەکەن کاکە هەلاندیش تۆپە شوێنێ پاپیش تۆپە شوێنێ لیڤاندۆڤسیش تۆپە شوێنێ ینی بۆ نمونە هاریچینیش تۆپە شوێنێ بەڵام ئەوان چۆنن بۆ نمونە بایرن لە گێمێکە دوو فرسە دروستەکە ئۆتۆماتیکی یاریکین فرسەیەکیان نەفەوتێنێ دیازیش فرسەیەکیان نەفەوتێنێ فرسەیەکیش دەبێ بە گۆڵ باشە بۆ نمونە ڕیاڵ مەدرید دوو فرسە دروستەکە بەڵام مشیلی بەرشەلۆنە لەوەیە کە بڕیار دەدا پرێسینکە کاکە ئەو شێواز یاریکردنەی بەرشۆنە پەیڕەوێکە وەڵی شێواز یاریکردن نییە خۆکوشتنە پێنج یاریزان هێرشە با کاکە ئەمشەو دیۆنگ لە ناو ناوچەی سزا یاین شەش یاریزان ئەمشەو لە بەرشلۆنە هێرشی بردووە بەبێ باڵاکان کۆندی و باڵدی ئۆڵمۆ فێرمین لۆپێس دیۆن یاماڵ ڕافینا فێران تۆرێس ئێ وەڵا من وام لێهاتووە کە کە گۆڵ لە بەرشلۆنە ناکرێت نەڵێم هەڵەی بەرگریکارە هەڵەی تیپە تۆ شەش یاریزان هێرشە با کاکە یخۆ هەر وایتی تیپ بەرگریکاریش دەکەوێتەوە لۆی بەرگریکارەکانیش لەگەڵ تۆیە خۆ نایە فەراق لە پشتەوە بەجێ بڵێ تۆم شۆ بینیتان لە گۆڵی دۆما دیۆنگ بەخوا بەخوا ئەو گۆڵی دیۆنگ ئەو گۆڵی فیران تۆرێس بە جدی دیۆنگ شایانی چەپڵە لێیان بوو لەو گۆڵەیە عسابێکی سارد پەلە نەکردن. نەبوونی ئەنانیەت، بە ڕۆحیەتێک، کامڵ بوونی یاریزان، ئەو پاسی چۆنیایەوە بە تۆرێس. بەڕاستی ناوازە بوو. کاک بەرهەم بەڵێ لیڤەرپوڵ ئاوا یاریکا ئەگا تاپتاڵ ئەی بۆ ناگات تاپتاڵ ئێستەشی لەسەر بێ لیڤەرپوڵ بەس لە ئەرسیناڵ باشتر نییە ئەگەر لەم دۆخی ئێستەشا لیڤەرپوڵ یعنی بە جدی هەڵی بەرگریکارە لیڤەرپوڵی کردو بە قوربانی من پێشتریش پێم وتن ئەگەر لە کاتی یاریەکەی لیدزا سڵۆت چوو سەڵاحی احتیاط کرد کۆ پرۆفیسۆرەکانیان و خەڵەتی سەڵاحە و لیڤەرپوڵاوی لێتم کاکە بۆ خاتری خوا بۆ خاتری اللە تیپ ئەگەر گۆڵ نەکا غەڵەتی سەڵاحە تیپ کە گۆڵی لێ ئەکرێ هەڵەی بەرگریکارە ئێستەشی لەسەر بێ لیڤەرپوڵ قوربانی بەرگریکارە بە یاری بۆرنمۆسیشەوە لیڤەرپوڵ لایەنی بەرگریەکەی ڕێبکاتەوە ڕێەکەی هیچ کێشەیەکی نییە لەبەی ئۆتۆماتیکی هێرشبەر گۆڵەکە هەر گۆڵی خۆیەکە بەس تۆ لایەنی بەرگریەکە تۆکمەکە با هێرشبەر ئیشی خۆی بکە کاک هونەر ئەڵێ کاک محەممەد ئەرسیناڵ بۆ دروست بۆ نازناو بات هەموو وەرزێک لە سەرەتاوە باشم لە کۆتای وەرز خراپە بن ئەم وەرزە پێچەوانەیە ئەم وەرزە ئەرسیناڵ پێچەوانەیە کاگیواڵێ چێڵسی بەڵام هەنگاوی ڕازەوە ڕانەرە هیچی پێ یان ئەوە جارێ شانسە جارێ ئەنجامی باشە چێڵسی چی لێ نەگۆڕاوە هەرەوەی کە مارێسکا کردوێتی کاگیواجان هەر ئەوەیە هەرو تیپێ عەینەن ڕیتم عەینەن سیستمی کارکردنی ئەوەتا دوو یاریە یانی تۆ بە خراپی تەشکیلە دانان خەریکە یاریت لێڵەگەڕێتەوە بەڵام باشتر یارەکە ڕێکەی تۆ گنا چڵسی هەموو یاریە پێگاتی سەرەکی خۆی یاریکا تیپیشی خراپ نییە کاک هیوا. کاک سەید ئەحمەد دەڵێ کاک محمد شەڕڤەکارەکان باسی بەرگری بەرشۆ ناکەن کە پارین گۆی تیا بۆ باش بۆ ئەم ساڵ خراپە پار ساڵ تا هەفتەی 22 24 گۆڵ لێکرا ئەم ساڵ ئەخر دەتوە سەید گیان تۆ بینەرێکی بەردەوامی منی وەڵی من نیمە و کەسە من ئێستەش وتومە وتومە پاریش بەرگری بەرشۆنە خراپ بوو ئەوە ئەوەی کە بینەرمە شایەتە ئەمساڵیش هەتا من بە بە تهدید قسەکەم کرد وتومە بە ئینیگۆ مارتینێزیشەوە پار بەرگریکاری بەرشۆنە خراپ بووە ئەمساڵیش خراپ بووە بەڵام باشی بەرشەلۆنە لەو هێزەر لە ڕادەبەدەری هێڵی هێرشبردنیەتی کە گۆڵ تۆمارەکەین ئەگنا ئەگەر بچیتە سەر خاڵی بەرگری بەرشۆنە خاڵی بەرگری بەرشۆنە یەکێکە لە خراپترین جۆری هێڵی بەرگریەکان ئەو قسەیە شمولی من ناکا بەخوا کاکە سید چیت هەیە بۆ لیڤەرپوڵ ڕێز و خۆشەویستی و محیبەتم هەیە بۆ لیڤەرپوڵ هەرێم گیان هیوادارم یعنی بەجدی لیڤەرپولی چێ بێ لەو تیپانە بگاتە چامپیۆنزی وەرزیاتوو لە کاتێکا بۆیە ئەمساڵ ئامانجی گەورەتر بۆیە کاک ڕێباز دەڵێ کاک ڕێواز دەڵێ سڵاو کاک محەممەد قسەیەکە کرد لەسەر دیۆنگ کە غەدری لێکرا بەڕاستی وا بۆم شەو دیۆنگەوەی سەلمان تەبعەن یەک شتێ پێ بڵێم بۆ قەزێ بوونی بەرشەلۆنە بەس غەدر لە میسی نەکراوە بەس غەدر لە میسی نەکراوە ئەگیان لە ڕووی ڕۆحیەت و لە ڕووی ئەو دۆخەوانێ یعنی تێ و نەتەوێ عاتفەیەکی زۆر هەیە لە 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 کەتەلۆنیا بۆ یاریزانەکانی خۆیان ئەسە بە نمونە دیۆنگ کەمترین وەصفی بەرکەوتو بۆ لەم لاواتون وەصفی گاڤیان کردووە لەم لاواتون وەصفی پیدریان کردووە لە کاتێکا ئەوەی دیۆنگ لەم چەند ساڵی ڕابردووە بۆ بەرشەلۆنەی کردووە ئەو قوربانی دیۆنگیەتی دیۆنگمان سەراتە سەر خەت تیپەکەی تینهاک هات هەموو پارێکیشیا بە بەرشەلۆنە بەرشەلۆنە ڕازی بوو بیفرۆشێ بەڵام لۆ خۆ لە خۆ پارەی زیاتریشی وەرەگرت لە مانچستەر یونایتد بەس ئەو لە خۆشەویستی بۆ بەرشلۆنە و لە عیشقی یاریکردنی بۆ بەرشلۆنە هەموو شتێکی ڕەت کردەوە بەردەوامبوونی لە بەرشلۆنە هەڵبژارد ئەمە لەبەر چاویان نییە لەبەر چاویان نییە من پێ دەڵێم من یعنی ساڵحایە ئەڕۆم لەگەڵم ئەم ئەم تیپە ساڵایە لەگەڵ یا هاتوومە دیۆن کاریزمایە کاریزما بە جدی یەعنی ئەو کاتانەشی کە غیابی بۆ کاریگەری زۆر دیبووە لە تیپەکە و بەردەوامیش ئاس یعنی دیۆنگ لە دە یاری بەرشۆنە وەربگرێ یاریە وەرناگری دیۆنگ خراپ بێ یاریە گەبینی ئاستی زۆر زۆر بەرز نەبێ بەس یاریە نابینی خراپ بێ لە بیز یاری یاریزان یاریەکە هەر خراپە بێ بەڵام دیۆنگ بە جدی زۆر زۆر شایانی گەورەتر و شایانی ستایشی زیاترە ئاریان ژان ئەڵێ باسی سیتی و تۆتنهام کە ئەمە سیتی و تۆتنام بەسەر چاو کاتم ماوە جارێ باشە ئەگەری جارێ کاک سەرکەوت بەخوا وەختی بەرشۆنە و ئەبتاڵ نییە تۆ دەڵێی بەرشلۆنە یەک سەرمی گۆڵکار و سوپەریە بێ و هەمۆلەی بۆ ڕبڕ ڕەخسێ وەرزی 6 گۆڵەکە ئەی بۆ نایکا یاری بەرشلۆنە بە بێ پیدری چێشتی بێخوێیە کلیان مپاپێ گۆڵکارێکی نایە بە پێویستە گرنگی بە ئەسیست بدات. کاک مقداد ئەڵێ گەر یاریدەدەرێکت لەگەڵا بوایە شرۆڤەی یاریتان بکردایە جوانتر نەبوو؟ نا من ئەم بەرنامەیەری خۆمە ئەوەیە یعنی بەس بە تەنها شیکاریەکەم چەند ساڵی شەر وایە نەمە بەڵام بەروەڵا خۆشترە هەرۆڵا دوان وسیان بی زۆر خۆشتر لە بەری مەجای گفتوگۆیەکی زۆر خۆشترەیە تۆتنام حەزەکا خاڵ لە سیتی وەربگرێت دوای دۆڕانی ئەرسناڵ بەرامبەر ماریۆ هێرشێکی زۆر نەوەڕانەڕوا کرایە سەر ئەرسیناڵ ناحەقێکی زۆر بەرامبەر کرا لە کاتێکا هەڵەی تاکەسی بوو دوو گۆڵی خوار ئەمشەو زوبیمێندی ئێ تەبعەن وتمان هەڵەی زوبیمێندی بوو ئێمە ئێمە وتمان هەڵەی زوبیمێندی بوو و مانچستەر یونایتد هەڵەی زوبیمێندی قۆرخ کردەوە خۆ ڕەخنەمان لە زوبیمێندی نەگرتووە ئەو یاریە پێویستی بە زوبیمێندی نەبوو یارەکەی مانچستەر یونایتد بۆی کە کاریگەریی فەراغ لە ئەرسناڵ بدۆزێتەوە پێویستی بە زوبیمێندی نەبووە. کاک محەممەد ئەڵێ جا کاسادۆیان خستبوو ئاوشانی دیۆنگ پاڵسال ئیتر بزانە چەنە لە ڕاضە زان ئەوانی وایان وتوە محەممەد گیان بزانە چەند لە ڕاضە حاڵی هەن زۆر کەس هەیە هەر بەو جۆرەیە یانی باریەک و دوو یاریتر دائەنیشێ پەخشانێ داڕێژێ دوایی ئەڵێی نە بای دیوە نە بۆران. قوربانە بم کاک فەرهاد گیان. کێشەی لیڤەرپوڵ سڵۆت و هێڵی دیفاعە کاک محەممەد بەخوا بەس هێڵی دیفاعە یعنی من قەناعەتێکم بۆ دروست بوو بەس هێڵی دیفاع زۆر باشە لەسەر سەرکەوتنەکەی بەرشەلۆنە قساکەم بە پێی پێ جوابی کۆمنتەکانم ماوانێ ئەم سەرکەوتنە بەرشەلۆنە گرنگێکی زۆری هەبوو بەڵام بەشێکی زۆری هاندەری بەرشۆنەم لەگەڵا زۆر حەزەکەم بە ڕاشکاوی ئەم قسەیە بکەم بۆ هاندەری بەرشۆنە بۆ هاندەری ڕیاڵ مەدرید بۆ هاندەری تۆپی پێ ئەگەر بڕوا دوایە تیپەکانی تۆپی پێ بەبێ هەڵەی داوەر نازناوەکان ئەبەنەوە پێ دەڵێم واز بێنە لە ڕاضە تۆ هەڵەی لەبەرەوەی ڕاست نییە ئیلا هەموو تیپێک فیکە هەیە لە بەرژەوەندی لێبیرە بەڵام زۆر تاکەم کەوتووە تۆ ئەبێ بزانی لە تۆپی پێ هەڵە هەیە بە نمونە من زۆر کات هەڵەیەک ڕووی یاوە بۆ ڕیاڵ مەدرید لەم بەرنمەیە باسم نەکردووە ئێستا بینیتانەوە من تقریبن 22 خولەکە بەرنامەکەم بینیتان هیچ شتێ لەسەر بەرشلۆنە بڵێم بینیتان شتێکی بچوک گەورە بکەم ئەمەتان بۆ ڕوونکردنەوەی ئەوە پێڵم یعنی تێبگەن لی بۆ ڕوونکردنەوەیەوە بە نمونە جاری وا هەیە کابرا ڵێ لە کاک محەممەد پێش ئەو تۆپە حاڵەتێکی فاوڵ هەبوو تۆ بۆ نایی لەسەر شاشە باسیەوە بکەی ئەوە بۆ ڕیاڵ مەدرید نەگیرا کاکە من نابێ بچمە وردەکاریەوانێ ئەی بە من بچمە وردەکاریەوە ئەو بێ بە ڕقوچینە وەکوی چۆن ئێستا ئەڵێ ئەو گۆڵی سێمەی بەرشەلۆنە ئیتر نازانم تۆپەکەی لامین چۆتە دەرەوە یان نا پێش ئەو تۆپە کۆرناڵی ئیلچی بوو حەکەم کردی بە ماڵی گۆڵ لەو ماڵی گۆڵەوە هێرشەکە دروست بوو بەرشەلۆنە گۆڵی سێمی کرد کاکە وردەکاریانەی ئیشی ئێمە نییە ئێمە ناچینە ناوەڕۆکی ئەم وردەکاریە ئەمە فاوڵ نەبوو حەکەم فیکەی فاوڵی لێ ئەمە کۆرناڵ نەبوو وەڵا حەکەم کردی بە کۆرناڵ ئەمە کۆمەڵە کەسانێکی ئازنزم ئەچنە وردەکاریەوە کۆمەڵە کەسانێک کە هیچیان لە هەگبەیان نییە بۆ هەردوولا بۆ هەردوولا ئەوەیە چێتە وردەکاری و چێتە وردەکاریە چونکە ئەمە شەڕێکی نابەرامبەرە هەموو هەفتەی ڕوو دەداتەوە بۆیە مێ من تاوانبارکەی بەوەی بڵێی وەڵا تۆ ناتەوێ باسی ڕیاڵ مەدرید کەی وەڵا تۆ ناتەوێ باسی بەرشۆنە بکەی مڕاتی وەڵا من جمهوری مڕاعاتی جمهوری بەرشۆنەکەم لە مڕاعاتی جمهوری ڕیاڵ مەدرید بەس من ئەونە نەزان نیم بچمە وردەکاری یاریەوە چونکە ئەمە بکەم ئەبێت درۆ بکەم ئەبێ دووڕوو بم ئەبێ دانیشم کاتێ بۆ تیپەکەی خۆم کرا سەر داخەم وەکوی چۆن ئێستا کۆمەڵێک کەس سەری داخستووە کە کاتێ بۆ تیپەکەی و لاشکرا ئاو بێم دەم کەمەوانێ دنیا کاول کەم ئێ نابێ ڕاضە بریتە لە هەڵەی حەکەم قبوڵتە قبوڵت نییە تووڕەبی تووڕە نابی کەفی خۆتە هەڵەی حەکەمە ئەمڕۆ بۆ تۆیە دوو ڕۆژ لە دژی تۆیە یەتەوە بۆ تۆ سێ ڕۆژ لە دژی تۆی ئەمە سروشتی تۆپی پێ تۆپی پێ بەم جۆرە هاتووە لەبەرەوە ینی خۆت لە گێلی مێ دانیشی و بڵێ بابەتەکە وانیەوە بۆ هەموو تیپێ هەروە من زۆر جاریژە قسەم کردو بە تەحەدا مشان وتومە لە کێ ڕابینی لەوەی کە تۆ بێغەلوغەشی ئاگادارم کەرەوانێ بەس تاوەکو ئێستا یەک نامەم بۆ هاتووە ئیش نەختێ ڤیدۆم بۆ نارد ئیتر نامەی نەناردەوانێ وتم لەبەری با پێڵم ڕاضە دادپەروەری تیا نییە ئەب تۆ ئەبێ بەمانەوە قوبوڵی کەی سەبارەت بە سیسی و تۆ بە سیتی و تۆتنهام طبعا من زۆر ڕاشکاوانە پێتانەڵم یەک کەوتنی تری سیتی. بڕیار دوو هەفتە پێش ئێستا نازناوی پریمەرلیگی پیرۆز کرد لە هاندەرانی ئەرسناڵ. یەک کەوتنی تری سیتی منیش پێم وایە تەواویتر پریمەرلیگ کۆتاییە بۆ ئەرسیناڵ. یەک کەوتنی تری سیتی. چونکە دۆخەکە زۆر قورسە بێتوانێ و جگە لەوە ئارسیناڵ مانچستەر یونایتدیش و لێڤەرپوڵیشی کردووە تەنها یاری سیتی قورسی ماوە باشە سیتی بەرامبەر بە تۆتنهام ئەگەر خاڵ لە دەست بدات دڵنیا بن لەوەی نازناوی پریمەرلیگ بەم جۆرێ بۆ ئەرسناڵ کۆتاییە چونکە ئەو کاتە تۆ ئەگەر یاری ناو خۆشت لە ئەرسیناڵ بەریتەوە فەرقەکە بێتەوە بە چوار خاڵ لە تۆ خاڵی تر لە دەستەی هەر بۆی هەیە لە دوو هەفتەی داهاتووە سیتی بە شێوەیەکی گشتی پاشەکشە بکا لە پریمەرلیگ ئەنیم بە جدی پێتان ئەڵێم چونکە تۆ هەفتەی داهاتووش لیڤەرپوڵت هەیە ئەم هەفتەیە تۆتنامت هەیە هەفتەی داهاتوو لیڤەرپوڵت هەیە یعنی من جیاوازیەکە تا حەوت خاڵیش بێ کێشەم نییە تا حەوت خاڵ بەڵام بەدەر لەوە من ئەگەر سیتی ئەمڕۆ خاڵ لە دەست بە بەرامبەر بە تۆتنهام بەرامبەر بە لیڤەرپوڵیش ئەو کاتە کەوێتە دۆخێکی خراپە و خاڵ لە دەستای ئۆتۆماتیکی هەموو شتێک کۆتایی پێیە کۆتایی بۆیە من پێم وایە گواردیۆلا ئەمڕۆ یاری مان و نەمان ئەکا بەرامبەر بە تۆتنهام. سیتی هەرچیەکی کردووە بێ لە رکابەریەکەیا بمێنێتەوە. لە دۆخی یاری لیڤەرپوڵا بێ بە حەوت خاڵ شتێکی ئاساییە. بەس ناکرێ لێرەیا تۆ بیکەی بە حەوت خاڵ و دوای لیڤەرپوڵیش خاڵ لەدەست بێ. تێگەن لە برای خۆتان؟ چونکە دۆخەکە تۆ وایە یاری داهاتووت لیڤەرپوڵە و جگە لەوە یاری ئارسیناڵت ناو یاریگای خۆت ماوە. یعنی ئەم دەرفەتە تشت ئەم دەرفەتە شت هەیە بۆی کە تۆ جیاوازەکە جارێکتر لەگەڵ ئەرسناڵا کەمیکەیتەوە بەس تۆ بی بەرامبەر بە تۆتنام خاڵ لە دەست بیت و بەرامبەر بە لیڤەر بەرامبەر بە لیڤەرپوڵ خاڵ لە دەست بی بەتەمای چیت هیچ ئارسیناڵ یارەکەی لیدز یەکێک بوو لەو یاریە ئاڵۆزانەی کە سیتی چاوەڕێی دەرفەتێکی تری ئەکرد، بەڵام عەقڵیەتی یاریکردنی ئەرسناڵ گۆڕانکاری بەسەرا. عەقڵیەتی مامەڵەکردنی یاریزانەکانی ئارتێتا لەگەڵ یاریەکانە گۆڕانکاریی زۆر زۆری بەسەر هات. کاگێرش ئەڵێ ئەرسیناڵ بێ ئۆدیگارد زۆر باشتر دەردەکەوێت لا من لەگەڵەوە نیم من پێم وایە ئەرسناڵ پێویستی بە هەموو یاریزانەکانە میکێل ئارتیتا بۆیە ئەمڕۆ یعنی ئەگەر باسی گواردیۆلاش بکەم باسی سیتی تۆتنام لە لێواری مەرگای ڕانەرەکەی کە دوور خرێتەوەێ ڕەنگە بەشێکی تە هەندەرانی تۆتنامی ژەمشەو حەسکەن سیتی بیباتەوە بەشکە تۆماس فرانک لە ڕانەراتی تیپەکەیان دوربکەوێتەوە، بە پێچەوانەوە گواردیۆلا یاری مان و نەمانەکە. گواردیۆلا هەر خاڵ لەدەستدانێکی تری لە پریمەرلیگا دەبێتە خۆکوشتن بۆی. و ناکرێت ئەمساڵ تۆ نە پریمەرلیگ بەریتەوە نە چامپیۆنزلیگ بەریتەوانێ و نازناو نەبەیتەوانێ و لە کۆتایی وەرزیشا لە پۆستەکەو بمێنیتەوانێ. یانی با گواردیۆلاش بی ڕەنگە ڕەحمت پێ نەکات تۆ دوو وەرزی بێ نازناو بەڕێ بکەی لە کاتێکا تیپەکەت پێگاتەیەکی باشە لە کاتێک یاریزانی زۆر زۆر باشت بۆ کڕاوە بۆیە ڕەنگە ئەمە قوبڵ نەکراو بێ کاک ڕێباز دەستی تۆش خۆش بێ قوربانتم سوپاس دەکەم ئیتر ئەمەی من پێم وتن لەبارەی یارەکان هەر بەم جۆرەیە هیچ کات هیچ تیپێک مەکە بە شامی شەریف ئەزیزی دڵم سروشتی یارەکان هەر بەم جۆرە خوازێ هەڵی حەکەم بەشێکە لە یاری تۆپی پێ وردەکاری بچوو گەورە مەکە و ئێمە و کەسانە نین کە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە پارەمان بۆ بنێرن لە بەروی لێرەوە مڕاعاتیان بکەین قسەیان لەسەر نەکەین ئێستش بینەر هەیە وا بیرەکاتەوە کە تۆ دانیشی لێرەوانێ مڕاعاتی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەکی ئەم عەقڵیەتە زۆر مشکیلەیە زۆر زۆر مشکیلەیە تۆ بیری تۆ وابزانی لە ڕیاڵ مەدرید وەڵا ئێوە ئەترسن لە باسکردنی ڕیاڵ مەدرید بوو کاکە بۆ ئەترسم تۆ محامی ڕیاڵ مەدریدی تۆ محامی بەرشۆنی وەڵاهی من لە ژیانمان ناترسم و پێشم وایە هەردووکیان ئاوا ئاو بەم جۆرە هێناویانە هەر بەم جۆرە هاتوون وەر بەم جۆرە بردویانەتەوە تا سەر ئێسقان تا ئەو ڕۆژە کە باز لەسەر ڕاستەکەم عین قسە دووبارەکەم بەڵام تر ڕێژەی کەم و زیاتیە و بۆ هیچیشیان هەڵی بچوو گەورە ناکەم وەڵا ئەم تۆپە کۆرناڵ نەبوو وەڵا حەکەمە بوایە بیکردایە بە ماڵی گۆڵ وەڵا ئەو هەجمەیە دروست نابوو وەڵا ئەم تۆپە بەریکەوە بوایە وای کرد وەڵا ئەم گۆڵیان لە لە سەرەتای ئەوێ ئەوێ وەها ڕاکێشانێکی تێ ئەم بلوسە ڕاکێشێ ئاه کە ناشرین سەیری وەرزشەکەی ئەی کە ناشرین سەیری ڕیازەکەی ئەی کە تۆ بۆ سەیریکردنی یاری نابی تۆ بە ئامانجی تر سەیری یاریەکەی کاکە تۆ بۆ ئامانجەی کە متعە لە تۆپ پێوەرگری سەیری ناکەی وەڵا ڕاکێشانێ هەبوو لە سوچی کۆرناڵەکەی و سەرام گۆڵە نەیەکرد وەڵا ئەم تۆپە ماڵی گۆڵ باگۆ سپەی لە شیکاری وەرشی جارێکتر پێتان لەگەم و تاو کات خواتان لەگەڵ.